ئەرە بەخوا ڕەنجەکەی خۆمەوە دڵمە 50 فلسی باخەڵی خۆم نامە 100,000 دینار. ئەر ئەو نەما منیش نەمێنێم باشە بۆ چی کەم پیر بووم و کەسم پێ خەڕ ناوێت تا تۆ. سیا بوویتە ئاێ برای برای خواچن سەرکەف خەمە وەدا تەمەنایە بکەیتە ئاێ کەسمی خوادەی مڵکی مەردمەو. ناوم قادر ساڵح قادرە تەمەنم تەقریبەن ئەچوێ بە ئەقڵم ئەچوێ 85 ساڵ بووم. وەڵاهی ئەم فلفلەیە و لۆبیەیە و بامیەیە و هەر وای تر ئەمانەتە. بەیانیان سەعات چەند تێیتە ئیرە؟ بەیانیان سەعات 7:30 لە 8 لە 7:30 لە 7 تێم. جارێ تۆ لە 7 و تریش تێم. ئەرە وەڵا خۆ دایەتی ئەم ئیشەی چی بکەم ئەی برایت. هەموو تەنها بەخوا بەس نیەتوانم بجوڵێم ئەم شە پەیاکەم بۆ خۆم. سواڵکردن عەیبە بۆ پیاو. ئەرە وەڵا سواڵ زۆر عەیبە. خوا لە شاه و گەدا برا برامیتە وەڵا لە میرتە وەزیرە. ئەم بەرەمانە کۆکەم ئاوای لێمەسێن و تەوەکەل بە خوا ئیتر ئەجوڵێم و هەروا قەورە وڵاخمانەیە کەمە کەمە ماسۆمەی فرۆشم و ئیدارەی پیوەکەنی تر باشە مەعاش و چمان نییە باشە لە خوا جای مەعاشم لۆرەکە ڕەنجەکەی خۆم باشە. بەدڵتە؟ ئەرە بەخوا ڕەنجەکەی خۆمەوە دڵمە 50 فلسی باخەڵی خۆم نامە 100,000 دینار. ئای پاکە بەس نەما تەقریبەن 70 80 ماڵە کەوتووە پشتی جادەکە گشتی ناعوری کەندووە ئەو ئاوە نایە بۆ منسا لە ژێر عەرزۆ ئاوە سەخۆم ناعورمەی لەو چەمالە و ناعوراوێ دەم ئەرە وەڵا. بە ئاوی پاک ئاویانە دەی. یەعنی ئاوەکە واسانێ تۆ خۆشمان لەو ئاوە خۆین و ئەو سۆندە تیە تێنوت و بۆ خۆ ساردیشە بینی پیوەنی سێر بخۆرو ئەوەنە ئاوەکەی سارد و خۆشە ئاوی چەمە ئیتر لە چەماو خۆشتر نییە لە دنیا. ئەی خەمە عەرەبانەکە ئەیۆمە لای مزگەوتەکە خەڵکەکە خۆی وەکیلو ئەیوا. سیا بوویتە ئای برایومی برایومی خواچن سەرکەف خەمە وەدا تەمەنایە بکەیتە ئای کەسمی خوادەی. و ئیتر فرەتر حەیاتەی کێشێ و خۆشم جار جارێ کێشم بەس ئەویشەی کێشێ و ئیتر ئاوا کێشانەکەی ئا نیو کیلۆیە ئەرەوەڵا نیو کیلۆ کورە خۆی ئەوەنە نییە بەشی خەڵکەکە ناکا خەیە گلەیەکە نامێنێ بۆی ئەرەوەڵا حەیات یارمەتی مەدا پیاخ خوا بێژێ یارمەتی ما دایمە لە بامێ ڕنیا لە لۆ فلفل ڕنینا لە هەموو شتێکا یارمەتی مەدا لە خزمەتی وڵاخدا یارمەتی مەدا ئیتر باشە ئەر ئەو نەما منیش نەمێنێم باشە بۆ چی کەم پیر بووم و کەسم پێ خەڕ ناوێت تا تۆ. تۆ سیا بوویتە ئای برایومی برایومی خواچن سەرکەف خەمە وەدا تەمەنایە بکەیتە.